ئایزانم سڵاوتان لێ بێ و کاتتان باش. سەعات 7ە و گەڕاینەوە خزمەتان لە کورسات تەندروستیەوە بە پێشکەشکردنی تازەترین و گرنگترین بابەتەکانی تەندروستی ڕۆژ و بە شێوەیەکی گشتی هەمیشە ئێمە بابەتەکانمان جەخت دەکاتەوە لە گیر و گرفتە گرنگەکان و کێشەکانی کۆمەڵگا کە وابەستەی تەندروستی مرۆڤن. ئەمڕۆ لەگەڵ هاوکارم ئەلەند پێکەوە بابەتێکی زۆر گرنگمان پێ بۆتان تا ئاخیر لەگەڵمانا بمێننەوە. ئەلەند سڵاو لێ بێت. سڵاو لە تۆش ڕاسان، سڵاو لە بینەرانی خۆشەویست، هیوای تەندروستیەکی زۆر باشتان بۆ ئەخوازین. ئەمڕۆ لەگەڵ ڕاسانا بابەتێکتان بۆ باس ئەکەین کە دڵنیام هەر یەکێک لە ئێوە بۆ جارێکیش بێ لە ژیانتانا بەدەست ئەو حاڵەتەوە ناڵاندووتانە و جۆرە ئازارێکی تووش کردوون کە بەڕاستی هەم ناڕەحەتی کردوون لە کاتی ئیش و کاری ڕۆژانەتانە و هەم تۆزێ چارەسەرکردنیشی ماوەیەکی دوورودرێژی پێچووە و بابەتی ئەمڕۆمان ئێمە بە وردی باس لە ئازاری مل ئەکەین. بە وردی لەگەڵ ڕاسان ئەچینە سەر ئەوەی کە چ شتێک وا ئەکات هەندێک جار چارەخوازان یان هاوڵاتیان تووشی ئازاری مل ببن. لەگەڵمانا بمێنەوە بۆی بە ورد و درشتی ئەم زانیاریانە بزانن. جا لەند ئێستا بە شێوەیەکی گشتی هەر پیشەیەکت هەبێ، هەر چ کارەیەک بی، زۆر جار دووچاری ئەم گیروگرفتانەی ئازاری مل و ئیتر پشت و بەشی سەرەوەی شان و قۆڵە بیتەوە. هەر لە بەسیترین پیشە و لە ئاسانترین کارەوە ئەگەر لە پشتی دێسکێک و لە پشتی مێزێکەوە دانیشتبێتی ئیشی سەر کۆمپیوتەر و نووسین و کاغەزت هەبێ هەر ئەگەری زۆرە تووشی ئەم گیروگرفتانە بی بە هۆکاری زۆر چەمانە و ناڕێکی لە شێواز و position ی مل و دەستەکانە و یاخود چەمانەوەی پشت لە کاتی دانیشتن لەسەر کورسیەکانە و یان ئەگەر پیشەکەت لەو جۆرە بێت کە پێویستی بە هەڵگرتنی کێشی زۆر و شت بارکردن و لە مارکێتێکا یان لە جۆرێک لەم پیشانە بێ ئیتر بە هەر شێوەیەک بێ یاخود ئەگەر زۆر بە پێ وەستانی تیا بێ ئەگەری زۆرە تۆ لە ئەسنا و لە ماوەی ئەم پیشەیە دووچاری یەکێک لە گرفتەکانی ئازاری پشت و مل ببیتەوە. جا بۆیە زۆر گرنگە بە شێوەی گشتی خەڵک زانیاری سەبارەت بەم باسانە هەبێ. ئەوەی کە زۆر زۆر گرنگە ڕەنگە تۆی بەڕێز لەم دەقەیا هیچ ئازارێکی شان و مل و پشتت نەبێ، بەڵام زۆر گرنگە کە بزانی ئەو هۆکارە باوانەی کە لە نێو کۆمەڵگایا هەن چین، چین وا ئەکا خەڵک بەیانی لە خەو هەستێ بڵێ وەڵاهی ئەم بەیانیە هەستەکەم پشتم زۆر ئێشێ و ملم بە گیر وەستاوە و توانای جوڵاندنی دەسەکانم نیە، یان هەڵەسێ بەیانی لە زوو تەنانەت ملیشی بۆ ئەم دیو دیو ناکرێ. ئەمانە یەکێکن لەو شتانەی کە گرفتی زۆرێک لە خەڵکن و قسەی زۆرێک لە خەڵکن کاتێک کە سەردانی پزیشک ئەکەن ئەڵێ وەڵا دکتۆر ئەم بەیانیە بە هیچ شێوەیە ملم بۆ ڕاست نەبۆتەوە یا ئەڵێ نەمتوانیوە بچمە سەر کارەکەم نەمتوانیوە سەر دابنوێنم بۆ موبایلەکەم و بۆ کتێبەکەم و بۆ دەفتەرەکەم. جا بۆیە لەگەڵمانا بمێننەوە یەک کۆمەڵ هەواڵی گرنگمان سەبارەت بە باسەکە پێیە، بە دیاریکراویش باس لە ئازارەکان و لە هۆکار و لە چارەسەرەکەشی ئەکەین. ئەلەند بۆ وردە وردە نەچینە لای هەواڵەکانمان. کەواتە وردە وردە چینە لای هەواڵەکان. جا وەک هەر ڕۆژێکی تر بە کۆمەڵێک هەواڵی جیهانی ئێمە دەسەکەین بە بەرنامەکەمان. هەواڵی یەکەمان بابەتێکە کە ڕەنگە بەلای بەشێکی زۆرتانەوە سەیر بێت. لە ئێستایا هەندێک توێژینەوە کراوە کە ئەڵێت فشاری دەروونی درێژخایەن ئەکرێ بێتە هۆی دروستبوونی ئازاری مل. با بچینە لای ئەم بابەتە و ناوەڕۆکی هەواڵەکەمان بزانین. توێژینەوەیەکی نوێی فراوان کە لەلایەن پەیمانگای نیشتیمانی بۆ نەخۆشییەکانی جومگە و ئێسک لە ئەڵمانیا ئەنجام دراوە، زانیاری نوێ و جیاواز لەسەر هۆکارەکانی ئازاری مل و تێکچوونی بڕبڕەکانی مل دەخاتە ڕوو. ئەم توێژینەوەیە کە بۆ ماوەی 5 ساڵ چاودێری زیاتر لە 80,000 کەسی کردووە، دەریخستووە کە پێچەوانەی تێگەیشتنی باو، تەنها ماندووبوونی جەستەیی هۆکار نییە، بەڵکو هۆکارە دەروونی و ژینگەییەکان ڕۆڵێکی سەرەکی دەگێڕن لە دروستبوونی گرژی ماسولکەکانی ملدا. بەپێی شیکردنەوە فیسیۆلۆژییەکانی ناو توێژینەوەکە، سترێسی درێژخایەن دەبێتە هۆی دەردانی هۆرمۆنی کۆرتیزۆڵ کە کاریگەری ڕاستەوخۆی هەیە لەسەر تووندبوونی ماسولکەکانی دەوروبەری مل. لە کاتێکدا زۆر کەس وادەزانن تەنها دانیشتنی نادروست هۆکارە، بەڵام داتا مێژووییەکان دەریدەخەن کە خەوی ناڕێک و بەکارهێنانی سەرینی بەرز یان زۆر نزم ئەگەری تووشبوون بە ئینزیلاقی مل بە ڕێژەی 25% زیاد دەکات، ئەمەش بەهۆی ئەوەی ماسولکەکان لە کاتی خەودا ناتوانن پشوو بدەن و فشارێکی بەردەوام لەسەر دیسکەکانی نێوان بڕبڕەکان دروست دەبێت. دکتۆر هانس مۆلەر کە پسپۆڕی نەشتەرگەری بڕبڕەی پشت و سەرپەرشتیاری توێژینەوەکەیە ئەڵێ، ئێمە تێبینیمان کردووە کە شێوازی ژیانی مۆدێرن و دانیشتنی بەردەوام لەبەردەم کۆمپیوتەر بۆ ماوەی زیاتر لە 6 کاژمێر ئەبێتە هۆی لاوازبوونی ماسولکەکانی پشتێنەی شان. کێشەکە تەنها لە ئێسکەکاندا نییە، بەڵکو لەو لاسەنگییەدایە کە لە نێوان ماسولکە بەهێزەکان و لاوازەکانا دروست دەبێ. ئەمەش وا دەکا بڕبڕەکانی مل کێشێکی زیاتر لە توانای خۆیان هەڵبگرن. بۆ پاراستنی تەندروستی مل، پسپۆڕان ئامۆژگاری دەکەن کە لە کاتی کارکردندا هەموو 45 خولەک جارێک پشوویەک بە مل بدرێت. هەروەها جەخت دەکەنەوە لەوەی ئەگەر کەسەکە هەستی بە ئازارێکی توند کرد بۆ شانەکانی، پێویستە پشکنینی تیشکی MRI ئەنجام بدات، چونکە پشتگوێخستنی ئازاری سەرەتایی مل ڕەنگە ببێتە هۆی تێکچوونی هەمیشەیی لە پێکهاتەی بڕبڕەکان و دروستبوونی داخورانی جومگەکان. جا ئازیزان ئەم هەواڵە زۆر جەخت لە شێوازی بەکارهێنانی ئەو ماسولکانەی چواردەوری ملەکە، ئێمە ئەوە بزانین کە تەنها هەر ئێسک نییە بابەتەکە، زۆر جار گرژی ماسولکەکان، توندبوونی ماسولکەکان ئەم گرفتە دروست ئەکا. ئەم جوڵەی کە ئێستا من ئەیکەم کە ئەیبینن ئەم مل نوشتانەوە زۆرە ئەبێتە هۆکاری ئەوەی کە ئەم ماسولکانەی بەشی سەرەوەی مل بە شێوەیەکی زۆر هەڵە کێشێکی زیاتر بخەنە سەر بڕبڕەکانی ملم. بە نموونە ئەگەر ئەم بڕبڕانەی ملم خۆی لە خۆیا دە کیلۆیەک هەڵبگرێ کاتێک کە من بەم شێوەیە مل ئەنوشتێنمەوە سەیری ئەو شتەی بەردەم خۆم ئەکەم ئیتر ئەگەر شاشەیە بێ یان کتێبێ بێ ئەبێتە هۆکاری ئەوەی ماسولکەکان ئەوەنەی تر فشار و زەخت کەنە سەر ئەم ئەم ملە و زیاتر ببنە هۆکاری ئەوەی کە فشاری زۆری بۆ دروست بێ و ئازاری بۆ دروست ببێ. جا هەر لەم بابەتەیە باس لە شێوازی دانیشتنی هەڵە هەڵە ئەکەین لەمە ئەمە یەکێکە لەو شتانەی کە بەشێکی زۆری خەڵک ڕۆژانە دووچاری ئەمە ئەبنەوە ئیتر ئەگەر بۆ سێرکردنی موبایل و شاشەکان بێ یاخود سێرکردنی کتێب و هەر بابەتێکی کە بێ زۆر گرنگە کە ئەگەر بکرێ ئەو شتەی کە سەیری ئەکەی لە ئاستی گۆشەی ڕووی چاوی خۆتا بێ واتە بتوانی هێندە بەرزی کەیتەوە کە ملتی بۆ نەنوشتێنیتەوە تاوەکو ماسولکەکانی مل و ئێسکەکانی مل بە شێوەی گشتی ئازاریان پێ نەگا و تووشی گرفتی درێژخایەنی تەندروستی نەبن. بێگومان زۆر ڕاستە جا با ئەوەشمان بیر نەچێت دوو هۆکاری تری زۆر زۆر باو کە ئەکرێ بێتە هۆی دروست بوونی ئازاری مل ئەویش بەکارهێنانی سەرینی زۆر بەرز لەگەڵ بەکارهێنانی سەرینێک کە زۆر نزم بێت کە هەردووکیان وەک ڕاسان وتی واکات کە فشارێکی زۆر زۆر زیاتر لە ڕێژەی ئاسایی خۆی بکرێتە سەر بڕبڕەکانی مل. بە نموونە ئەگەر کەسێک لەسەر تەنیشتەکان بخەوێت، ئەگەر بێت و بە نمونە لەسەر لای چەپ بخەوێت لە کاتێکا سەرینی نزم بەکارێنێ واکات کە ملی بەم شێوەیە بجوڵێنێ و مانەوەی مل بۆ ماوەیەکی درێژ بۆ ماوەی حەوت کاتژمێر هەشت کاتژمێر خەوتن لە جوڵەیەکی ئاوا نائاسایە واکات کە هێزێکی زۆر بچێتە سەر بڕبڕەکان و بێتە هۆی ئەوەی کە ئازارێکی زۆر لە ملا دروست بێت و با بیریشمان نەچێت کە لە هەمان کاتا ناکرێ ئەو سەرینەی کە لەسەری ئەخەوین سەرینێکی زۆر زۆریش بەرز بێ بۆیە بە گشتی بە جۆرێک سەرینەکەمان هەڵبژێرین کە ئاستی ملمان یاخود شێوازی وەستانی ملمان لە کاتی خەوتنا هەر ئاسایی من چۆن ئێستا ئاوا وەستاوم لەم ئاستەیا بمێنێتەوە بۆی کە نە فشارێک بچێتە سەری ئازار دروست بێ و نە بەهۆی سەرینێکی نزمیشەوە هەر ئازاری مل دروست بێت، ئەمەش یەکێکە لەو هۆکارانەی کە بەڕاستی ڕاسان زۆرێک لە خەڵک پێوی ئەناڵێنن لە کاتێکا کە بەیانیان لە خەو هەڵەسن سەیرەکەن ئازارێکی زۆر لە ملیانا دروست بووە. بەڵێ بێگومان، جا بەداخەوە تەنها زۆر جار ئەو کاتە پەنا ئەبەنە بەر سەرینی پزیشکی کە دووچاری گیروگرفتەکە بوونەتەوە، نەخێر بەڕاستی سەرینی پزیشکی و سەرینێکی گونجاو پڕ بە شوێنی خەوەکەت و سەری خۆت زۆر گرنگە لەبەرئەوەی کە لە داهاتووە تووشی ئەم گرفتانە نەبی. زۆر جار بیستوومانە. پزیشکان پێشنیاری وەرزش ئەکەن. وەرزشی بە تایبەتی بەرزکردنەوەی کێشایی ئەوەی کە وا ئەکا ئەم ماسولکەیە هێزێکی زیاتری بکەوێتە سەر تاوەکو خۆی بەهێز و گەورەتر کا، یەکێکن لەو کلیلە زۆر سەرکەوتوو گرنگانەی بۆ کردنەوەی دەرگای تەندروستی پاراستنی بڕبڕەکانی پشت. جا ئەو ماسولکانەی کە لە چواردەوری ملا هەن کۆمەڵێک ڕاهێنانی دیاریکراو و گرنگ هەیە ئەگەر بێتو ڕۆژانە ئەم ئەم ڕاهێنانە ئەنجام بەی ئەبێتە هۆکاری ئەوەی ماسولکانە بەهێز ببن و نەیەڵن فشار بکەوێتە سەر ئێسکەکان خۆیان زۆری فشارەکە هەڵبگرن. جا ئەمە ئەمانباتە لای هەواڵی دووەممان کە وابەستەی ئەم بابەتەیە، با پێکەوە بچینە لای ئەم هەواڵە و زانیاری زیاتر وەربگرین، فەرموون. توێژینەوەیەکی نوێ کە لە زانکۆی ئۆکسفۆرد ئەنجامدراوە دەریخستووە کە ئەنجامدانی جۆرە ڕاهێنانێکی تایبەت بە ناوی کۆنترۆڵی داینامیکی ئەتوانێ بە ڕێژەی 70% ئازاری درێژخایەنی مل و پشت کەم کاتەوە. ئەم خووە کە تەنها پێنج خولەک لە ڕۆژێکا ئەخایەنێ بریتییە لە جوڵاندنی مل و شانەکان بە شێوەیەکی بازنەیی و هێواش، کە دەبێتە هۆی چالاککردنی سوڕی خوێن لەو ناوچانەی کە بەهۆی دانیشتنەوە تووشی سستی بوون. بەپێی شیکردنەوە فیسیۆلۆژییەکان، ئەم جۆرە جوڵانە کار دەکاتە سەر ڕژاندنی مادەی synovial کە شلەیەکی چەورکەرە و لە نێوان جومگەکاندایە. لە کاتێکدا زۆر کەس وا دەزانن تەنها پشوودان ئازار کەم دەکاتەوە، بەڵام داتاکان دەریدەخەن کە جوڵەی هێواش زۆر کاریگەرترە. خواردنی ئاو بە بڕی پێویست لەگەڵ ئەم ڕاهێنانەدا دەبێتە هۆی ئەوەی دیسکەکانی نێوان بڕبڕەکان شێداری خۆیان بپارێزن و نەبنە هۆی دروستکردنی فشار لەسەر دەمارەکان. دکتۆر ئێما ڕیچاردز کە پسپۆڕی چارەسەری سروشتییە دەڵێ، ئێمە بینیمان کە ئەو کەسانەی ڕۆژانە پێنج خولەک تەرخان دەکەن بۆ کێشانی ماسولکەکانی مل و سنگ نەک تەنها ئازاریان کەم دەبێتەوە بەڵکو باری دەروونیشیان باشترەبێ. کێشەی زۆربەی نەخۆشەکان ئەوەیە کە وا ئەزانن ئەبێ وەرزشی قورس کەن، بەڵام نهێنیەکە لە بەردەوامی و جوڵەی بچوکی ناوە بە ناوەدایە کە ڕێگری ئەکا لە ڕەقبوونی بەستەرەکانی مل. بۆ ئەوەی ئەم خووە ببێت بە بەشێک لە ژیانت، پسپۆڕان ئامۆژگاری دەکەن کە کاتژمێرەکەت ڕێک بخەیت بۆ ئەوەی لە کاتی کاردا یان لە خوێندندا ئاگادارت بکاتەوە. ئەم ڕاهێنانە سادەیە وەک ڕۆنی بزوێنەر وایە بۆ جومگەکان، ئەگەر ئەنجام نەدرێت جومگەکان تووشی داخوران دەبن. جەختیش دەکرێتەوە کە باشترین کات بۆ ئەم خووە بەیانیانە لە دوای لەخەوهەڵسان، بۆ ئەوەی جەستە لەو ڕەقبوونە ڕزگار بێت کە لە کاتی خەودا بۆی دروست بووە. زۆر باشە کۆمەڵێک زانیاریمان وەرگرت لەم هەواڵەوە کە ئەکرێت ببێتە هۆکاری پاراستنی هەر یەکێکمان لە ئازاری بڕبڕەکانی ملمان. یەکێک لە زانیاریەکان ئەوەیە کە ئێمە لە چواردەوری مل و لە شانمانا ماسولکە هەیە و ماسولکانە وەک ماسولکەی قۆڵ، وەک ماسولکەی قاچ، وەک سەرجەم ماسولکەکانی تر پێویستیان بەوە هەیە کە بە جۆرێک لە جۆرەکان بەهێز بکرێن و بەهێزکردنی ئەم ماسولکانە ئەکرێت ببێت بە پاڵپشتیەک بۆی کە بڕبڕەکانیشمان پارێزین. ئەمە یەکێک بوو لە زانیاریە گرنگەکان و بەدەر لەوەش با شتێک بزانین ئێمە ئەگەر بێت و ڕێژەیەکی باش ئاو نەخۆینەوە ئەوە جۆرە شلەیە کە پێوترێت synovial fluid یاخود شلەی نێوان جومگەکان لە نێو شلەی نێوان بڕبڕەکان ببورن لە نێوان بڕبڕەکانمانا کەمەکا ئەمەش واکات لێخشانێکی زیاتر لە بڕبڕەکانمانا دروست بێت کە ئەبێتە هۆی ئازار جا کۆمەڵێک ڕاهێنان هەیە ڕاسان ئێستا پێمان بڵێ چ ڕاهێنانێک باشە کە هاوڵاتیان بتوانن بیکەن بۆی کە هەم ماسولکەکان بەهێز بکەن هەم لەو ئازارە خۆیان پارێزن. بەڵێ جا لەن هەر لەم هەواڵەیە وەک خۆ باسە کرد پێشەکی حەزم کرد باسی ئەو synovial ە کەم. Synovial ئەو شلەیە کە خەڵک بە لینجی ئەژنۆ ئەیناسێ ئەوەی کە خەڵک زۆر جار ئەڵێ خواردنی لولاقی بڵین ئێسقانی حەیوان یاخود گۆشتی سووری حەیوان ئەبێتە هۆکاری ئەوەی کە ئەم لینجیە زیا بکا. ئەم لینجیە لە ڕاستیە زۆر گرنگە بۆ پاراستنی هەر بڕبڕەیەک و بەینی هەردوو ئێسک و جومگەیەک بۆ لەبەرئەوەی ئەم شلەیە بێتە هۆکاری ئەوەی ئەو زەبرەی کە لە بەینی دوو جومگەکە کە لە ببورن لە بەینی دوو ئێسکەکە کەمە بێتەوە جا ئەم تەمرینانە ئەم ڕاهێنانانە کە باسەکرێ وەکو ڕێک بابەتی لێکچواندنەکە ئاوایە ڕۆنی بزوێنەرەکەت ئەگەر بڵاو نەبێتەوە بە بەشە جیاوازەکانی ناو بزوێنەرەکەت ئەبێتە هۆکاری ئەوەی کە بەشێک لە بزوێنەرەکە جیڕ بێ و بشکێ ئەم شلەی synovial ەش ئەگەر نەچێتە هەموو بەشە جیاوازەکانی ئەم جومگەیەوە گرفتی ڕەقبوون و بریناربوون و گرفتی تەندروستی بۆ ئەم جومگەیە دروست ئەبێ. کۆمەڵێ ڕاهێنانی زۆر زۆر ئاسان هەیە ئەویش بریتین لە خولاندنەوەی مل بە شێوەیەکی بازنەیی واتە بەم شێوەیە بەڵام زۆر بە خێرایی نا وە زۆر بە هێواشی بکرێ و جوڵانی مل بە لای چەپ بەڵام زۆر نەبێ لە گۆشەیەکی دیاریکراو زیاتر و دواتر بە لای ڕاستە زۆر گرنگە ئەم جوڵانە هەمووی بە هێواشی و بە لەسەرخۆی بکرێت لەبەرئەوەی ئەکرێ بە هۆکاری ئەوەی کە ئەگەر زۆر بە خێرایی بیجوڵێنی جۆرێک لە گرفت لە شوێنێکی لە مل تا دروست بێ بێ ئەوی کە خۆ هەستی پێ بکەی بۆیە ئەم تەمرینانە بە تایبەتی بۆ ئەو کەسانەی کە زۆر مل ئەچەمێننەوە زۆر سەر دائەنەوێنن بۆ هەر بابەتێ بێ ئەم تەمرینانە زۆر گرنگە ئەگەر لە دوای 45 خولەک لە بەردەوامی لە ئازاری مل ئەم تەمرینانە بۆ ماوەی 5 دەقەیەک ئەنجام بدرێ بەسە بۆ ڕۆژەکەت و بە شێوەیەکی گشتی پێم وایە هەموو کەسێکیش پێ ئەکرێ و ئاسانە. ڕاستە بێگومان زۆر ڕاهێنانی ئاسانە و زۆر زۆر سوودی ئەبێت جا بابەتێکی تر هەیە کە لەناو هاوڵاتیان ئەویش زۆر زۆر باوە با پێتان بڵێم ئەو بابەتە چییە ئەویش ئەوەیە کە زۆر کات ئەبیستین لە دایکمان لە باوکمان لە خزم و کەسوکارمان ئەڵێن دەستم زۆر چڕەبێ یاخود پێیەکانم زۆر چڕەبێت جا ئەمە هەندێک کات ئەکرێ بەهۆی ماندووبوونەوە بێت، بەڵام توێژینەوەیەک ئەڵێت هەندێک کات سڕبوونی دەست و پێیەکان ئەکرێت هۆکارەکەی گرفتێ بێت لە بڕبڕەکانی ملدا. با بچینە لای ئەم هەواڵە و ناوەڕۆکی بابەتەکە بزانین. توێژینەوەیەکی پزیشکی نوێ کە لە سەنتەری نیشتیمانی بۆ نەخۆشیەکانی دەمار لە ژاپۆن بڵاوکراوەتەوە، هۆشداری دەدات لەوەی هەستکردن بە سڕبوون یان تەزین لە پەلەکاندا بە دیاریکراوی دەست و قاچ تەنها نیشانەی ماندووبوون نییە، بەڵکو ئاماژەیەکی ڕاستەوخۆیە بۆ بوونی فشار لەسەر بڕبڕەکانی پشت و مل. ئەم توێژینەوەیە دەریخستووە، زیاتر لە 60% ی ئەو کەسانەی کێشەی دیسکیان هەیە، سەرەتا بە نیشانەی تەزین دەستی پێکردووە، پێش ئەوەی ئازارەکە دەست پێبکات. بەپێی شیکردنەوە فیسیۆلۆژییەکان، کاتێک بڕبڕەکان یان جومگەکان بەهۆی تەمەن یان بریندارییەوە دەخوێندرێن، کونی نێوان بڕبڕەکان تەسک دەبێتەوە و فشار دەخاتە سەر ئەو دەمارانەی کە بۆ پەلەکان ئەچن. ئەم فشارە ئەبێتە هۆی پچڕانی نامە کارەباییەکانی مێشک بۆ ماسولکەکان کە مرۆڤ وەک سڕبوون هەستی پێ ئەکا. ئەگەر ئەم دۆخە لە پەلەکانی سەرەوە بێ واتە لە دەستەکانا بێ نیشانەیە بۆ کێشە لە بڕبڕەکانی ملا و ئەگەر لە قاچیشا بێ ئەوە پەیوەندی بە بڕبڕەکانی کۆتایی پشتەوە هەیە. دکتۆر کینجی سۆتۆ پسپۆڕی دەمار دەڵێ، سڕبوونی بەردەوام مانای ئەوەیە کە دەمارەکە لە ژێر هێرشدایە و ئۆکسجینی پێویستی پێناگات. زۆر کەس ئەمە پشتگوێ دەخەن تا ئەو کاتەی دەبێتە هۆی لاوازبوونی ماسولکەکان و نەمانی هێز لە دەست و قاچدا. ئەمە قۆناغێکی پێشکەوتووی داخورانی جومگەکان و بڕبڕەکانە کە پێویستی بە دەستێوەردانی خێرا هەیە بۆ ئەوەی زیانی هەمیشەیی بە دەمار. دەمارەکان نەگات. پسپۆڕان ئامۆژگاری دەکەن کە ئەگەر سڕبوونەکە زیاتر لە سێ ڕۆژ بەردەوام بوو یا لەگەڵیا هەستت بە ساردی و گەرمی نادروست کرد لە پەلەکانا، پێویستە سەردانی پزیشکی پسپۆڕ کەیت. ئەنجامدانی پشکنینی NCV زۆر گرنگە بۆ دیاریکردنی شوێنی تەواوی ئەو فشارەی کە کەوتۆتە سەر بڕبڕەکان. پاراستنی کێشی گونجاو و دوورکەوتنەوە لە هەڵگرتنی شتی قورس بە شێوەی نادروست باشترین ڕێگەیە بۆ کەمکردنەوەی ئەم مەترسییە لەسەر کۆئەندامی دەمار و ئێسک. بەڕێزان لەم هەواڵە باس لە یەکێک لەو نیشانانە ئەکا کە دووچاری ئەو کەسانە بێتەوە کە گیروگرفتی بڕبڕەکانیان بۆ دروستە بێویش سڕبوونە. ئەم سڕبوونە لە چەند شێوەیەکا خۆی پیشانەیە هەنێ جار لە هەستکردن بە گەرمی و ساردییە هەستەکەی تەزوویەکی گەرمی یان ساردی بەسەر ئەو شوێنی دەمارەیا یەت کە تووشی گرژییەکە بووە یاخود ماسولکەکە بووە. جا ئەم بابەتە شتێکی تیایە ئەم هەواڵە حەزەکەم ڕێک وەکو خۆی بیخوێنمەوە ئەویش ئەڵێ کە پسپۆڕان ئامۆژگاری ئەوە ئەکەن کە ئەگەر سڕبوونەکە زیاتر لە سێ ڕۆژ بەردەوام بوو یان لەگەڵیا هەستە بە ساردی و گەرمی نادروست کرد لە پەلەکانا پێویستە سەردانی پزیشکی پسپۆڕ کەی کەواتە ئەم مەرجانە ئەگەر لە سێ ڕۆژ زیاتر بوو و هەستت بەم ساردی و گەرمییە کرد لە لە بەشی پەلەکانی سەرەوەیا بە دیاریکراوی ئەمە نیشانەیەکی سامناکە و زەنگێکی ئاگادارییە بۆ تۆ کە ئەبێ بچیتە لای پزیشک و باس لەوەش ئەکا کە ئەگەر بێت و ئەم سڕبوونە لە پەلەکانی سەرەوە بێ ئەوە گیروگرفتەکە زۆرجار لە بڕبڕەکانی ملایە و ئەگەر لە قاچ و لە پەلەکانی خوارەوەی جەستەیا بێ ئەوکاتە بڕبڕ کێشەی بڕبڕەی بەشی خوارەوەمان هەیە کێشەی ئەو شوێنانەمان هەیە زۆر جار کە لەناو خۆمانە بە ئینزیلاق ناسراوە. ڕاستە جا با ئەوەشمان بیر نەچێ کە گرفتە دەمارییەکان ئەگەر بێت و بەلایانەوە نەچین ئەکرێ بێت بە تێکچوونێکی هەمیشەیی کە چاک نەبێتەوە، بۆیە گرنگە لە کاتی بوونی حاڵەتێکی وایە ڕاستەوخۆ سەردانی پزیشک بکرێت. وەک ئەزانین کە زۆرێک لە هاوڵاتیان ئەگەر ئازارەکە زۆر نەبێت ڕاستان پەنا نابەنە بەر نۆرینگە و کلینیکە پزیشکیەکان کە ئەمە گەورەترین کێشەیە بۆ بۆ با بڵێین کەرتی تەندروستی دروست بووە لەبەرئەوەی ئێمە دایمە ئەڵێین کە ئازاری توند نیشانەی چوونە ناو حاڵەتە قورسەکانی نەخۆشیەکەیە بۆیە ئەگەر سڕبوونێکی ئاسانیش بوو بەڵام بەردەوام بوو، تکایە پشتگوێی مەخەن بۆی کە حاڵەتەکە نەگاتە ئەوەی دەمارەکان بەشێوەیەکی هەمیشەیی لەناوبچن، چونکە ئەوکاتە بێگومان چارەسەرکردنی حاڵەتەکە و دۆزینەوەی شێوازێک کە قەرەبووی دەمارەکە بکرێتەوە زۆر ئەستەمترە لەوەی کە لە سەرەتاوە چارەسەر بکرێت. ئەلەند، پێم خۆشە بچمە لای یەکێکی تر لەو هەواڵانەی وابەستەی ئەم گرفتە تەندروستیەیە. باس لە بەکارهێنانی موبایل ئەکەین دووجار بەکارهێنانی موبایل با ڕاستگۆ بین لەگەڵ خۆمان ئەم هەواڵە باس لەوە کا کە ئەگەر لە چوار کاژمێر لە ڕۆژێکا زیاتر بەکاری بێنین بەڵام بەڕاستی زۆر ڕۆژە بۆ ئێمە خۆمان چوار ڕۆژ چوار کاژمێر زیاتر بەکارمان هێناوە لە ڕۆژەکەیا جا ئەمە باس لە دیاردەیەکی مەترسیدارە کا کە ئەگەر بێت و تۆ ئەم موبایلە بۆ ماوەی چوار ساعت لە ڕۆژێکا زیاتر بەکاری بێنی چ گیروگرفتێکە بۆ دروستەکە با پێکەوە بچین لای ئەم هەواڵەشیان. توێژینەوەیەکی نوێی ورد کە لە زانکۆی کوینزلاند لە ئوسترالیا ئەنجامدراوە پەردەی لەسەر گۆڕانکارییەکی فیزیکی مەترسیدار لادا لەو کەسانەی کە ڕۆژانە زیاتر لە چوار کاژمێر سەیری شاشەی مۆبایلەکانیان ئەکەن. ئەم توێژینەوەیە کە لە ڕێگەی تیشکی ئێکس و پشکنینی پێشکەوتووەوە بۆ هەزاران کەس ئەنجامدراوە، دەریخستووە کە جەستەی مرۆڤ خەریکە خۆی لەگەڵ شێوازی مۆبایل گرتن دەگونجێنێت، ئەمەش دەبێتە هۆی دروستبوونی دەرپەڕینی ئێسکی زیادە لە بنکەی کەللەسەر و تێکچوونی تەواوی ڕیزبەندی بڕبڕەکانی پشت. بەپێی شیکردنەوە فیسۆلۆژییەکان کاتێک مرۆڤ بۆ ماوەیەکی درێژ سەری بەرەو خوار دەچەمێنێتەوە بۆ بینینی موبایل، جەستە هەوڵ ئەیا کێشی زیادەی سەر کە لەو دۆخەیا ئەگاتە 27 کیلۆگرام هاوسەنگ بکا. ئەمەش فشارێکی یەکجار زۆر ئەخاتە سەر بەستەرەکان و جومگەکانی نێوان بڕبڕەکان. داتاکان دەریدەخەن کە ئەم فشارە بەردەوامە ئەبێتە هۆی بە کالیسیۆم بوونی بەستەرەکان، واتە بەستەرەکان ڕەق ئەبن و وەکو ئێسکیان لێیەت. ئەمەش وائەکا مل و شانەکانی نەرمی خۆیان لەدەست بەن و مرۆڤ زووتر تووشی داخورانی جومگەکان ببێ. دکتۆر لیام تۆمپسۆن سەرپەرشتیاری توێژینەوەکەیە و دەڵێت، ئێمە تێبینیمان کردووە کە بەکارهێنانی موبایل تەنها کێشەی مل ناهێنێتە ئاراوە، بەڵکو زنجیرەیەک کارلێکی نەرێنی دروست دەکات. چەماندنەوەی. درێژبوونەوەی مل دەبێتە هۆی تێکچوونی شێوەی بڕبڕەکانی سنگ و پاشان فشار بۆ سەر بڕبڕەکانی حەوز. لەم حاڵەتەشدا جومگەکان زووتر لە تەمەنی ئاسایی خۆیان کۆن دەبن و دادەخورێن. کێشەکە لێرەدایە کە زۆربەی گەنجان ئازارەکە پشتگوێ دەخەن، بەڵام زیانەکان لە ناوەوە بەردەوامن و دەبنە هۆی گۆڕانی هەمیشەیی لە پێکهاتەی ئێسکدا. بۆ پاراستنی جومگەکان لەم مەترسییە، پسپۆڕان ئامۆژگاری دەکەن کە بەکارهێنانی موبایل سنووردار بکرێ و لە کاتی بەکارهینانیشیا ئامێرەکە ڕێک لە ئاستی چاوەکانا دابنرێ. ڕاسان زۆر بە جوانی دواتر باسی ئەوەت کرد کە چەمانەوەی سەر چ کاریگەریەک دروست ئەکا لەسەر بڕبڕەکانی مل بەڵام ئێستا پێمانەڵێت کە چەمانەوەی سەر بە شێوەیەکی هەمیشەی بە نمونە گەر من بەم جۆرە دایمە بەردەوام ئەم ئایپادە بەکار بێنم ئەوە تەنها کاریگەری لەسەر مل دروست ناکا بەڵکو ئەو پەستان و ئەو فشاری کە ئەکەوێتە سەر بڕبڕەکانی مل پێویست ئەکا کە پشت و حەوز بە جۆرێک هەڵسوکەوت کەن یاخود بڕبڕەکانی پشت و حەوز بە جۆرێ هەڵسوکەوت بکەن کە قەرەبووی ئەم فشارە زۆرە بکەنەوە، لەم کاتەیا ئازار بۆ بڕبڕەکانی پشت و حەوزیش دروست ئەبێت، کە ئەمە وا کات حاڵەتێک هەیە کە پێی وترێ بە ئێسک بوونی کڕکڕاگە، ئەمە چییە؟ ئێمە کڕکڕاگە یان بە سەر مادەیەکی ڕەق نییە، بۆ ئەوە دروست کراوە کە پارێزگاری و یاخود بڵێین یارمەتی جوڵەی ئێسکەکان بات، بەڵام ئەگەر ئەویش ڕەق بێ بێگومان ئەو کاتە ئێسکەکان و بڕبڕەکانیش ناتوانن بە پێی پێویست بجوڵێن و ئەو کاتە کەسەکە تووشی ناڕەحەتییەکی زۆر ئەبێتەوە. جا ئەوەی کە زۆر سەیر و سەمەرەیە لەم هەواڵە ئەلەند لە وەختی کۆنا گەر لە تیۆری بە evolution بوون و گۆڕانکاری مرۆڤ بیستبێتان مرۆڤ وردە وردە لە گەشە و لە گەورە بوونا بووە لەبەرئەوەی لەگەڵ ژینگە و لە چواردەوری خۆیا بگونجێ سەرەتا بە ڕاو و دواتر بە کۆمەڵێ شت وردە وردە جەستەی مرۆڤ بەهێز بوو ئێستا ئەڵێ موبایل بۆتە هۆکاری ئەوەی کە وردە وردە جەستەی مرۆڤ گۆڕانکارییەکی بەسەرایەت ئەویش ئا لەم چەند بڕبڕەی سەرەوەی ملایە بۆ ئەوەی کە مرۆڤ توانێ مامەڵە لەگەڵ ئەم موبایلەیا بکا وردە وردە ڕەنگە ببێ بە بەشێک لە ژیانمان و تەواو گۆڕانکاری بەسەر بڕبڕەکانی ملا بێنێ. بێگومان. جا ئەچینە لای کۆتا هەواڵمان کە ئەویش لەسەر جۆرێک لە مادەیەکە کە ڕۆژانە هەموومان بەکاریەنین ئەویش زەردەچەوەیە، بابزانین زەردەچەوە پەیوەندی چیە بە هەواڵ و بە بابەتی ئەمڕۆمانەوە، با بچینە لای ناوەڕۆکی هەواڵەکە. توێژینەوەیەکی نوێی فراوان کە لە پەیمانگای جۆن هۆپکینز لە ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا ئەنجام دراوە، زانیاری سەرسوڕهێنەر لەسەر کاریگەری زەردەچەوە بۆ پاراستنی دیسکەکانی نێوان بڕبڕەکان دەخاتەڕوو. ئەم توێژینەوەیە کە بۆ ماوەی چوار ساڵ لەسەر گروپێکی گەورە لەو کەسانە ئەنجامدراوە کە کێشەی داخورانی دیسکیان هەبووە، دەریخستووە کە خواردنی بڕێکی دیاریکراو لە زەردەچەوە دەبێتە هۆی خاوکردنەوەی پڕۆسەی تێکچوونی کڕکڕاگەی نێوان بڕبڕەکان و کەمکردنەوەی ئازاری جومگەکان. بەپێی شیکردنەوە فیسیۆلۆژییەکانی ناو توێژینەوەکە، مادەی کۆرکیۆمین کە ڕەنگی زەرد بە زەردەچەوە دەبەخشێ، کاردەکاتە سەر ڕێگریکردن لەو ئەنزیمانەی کە دەبنە هۆی داخورانی دیسک. دیسکەکانی نێوان بڕبڕەکان لە مادەیەکی جەلاتینی پێکهاتوون کە بە تێپەڕبوونی تەمەن یا بەهۆی هەوکردنەوە وشک دەبنەوە و درز دەبن. کۆرکیۆمین کە نەک تەنها وەک دژە هەوکردنێکی بەهێز کارەکا، بەڵکو یارمەتی خانەکانی ناو دیسکەکە دەدا بۆ بەرهەمهێنانی کۆلاجین و پڕۆتیۆگلایکانەکان. کە دوو مادەی سەرەکین بۆ هێشتنەوەی نەرمی و شێداریکردنی دیسکەکان. دکتۆر ئەلینا ڕۆدریگێز، پسپۆڕی جومگە و سەرپەرشتیاری توێژینەوەکە دەڵێت، ئێمە بینیمان کە کۆرکیۆمین کاریگەریی هاوشێوەی دەرمانە ئازارشکێنە کیمیاییەکانی هەیە، بەڵام بەبێ زیانە لاوەکییەکان بۆ گەدە. ئەم مادەیە دەچێتە ناو سوڕی خوێن و ڕێگری دەکات لەو فشارە ئۆکسێنەرەی کە هێرش دەکاتە سەر کڕکڕاگەی جومگەکان. لەو کەسانەی کە ڕۆژانە بڕێکی گونجاو لە زەردەچەوەیان بەکارهێناوە، تێبینیمان کرد کە بەرزی دیسکەکانیان باشتر پارێزراوە، ئەمەش واتای ئەوەیە کە دیسکەکە کەمتر تووشی داخوران و وشکبوونەوە بووە. بەڕێزان هەرچی پرسیاری گرنگ و وەڵامی گرنگ سەبارەت بەم باسە سەبارەت بە ئازارەکانی مل و جومگەکانی مل و شان و دەستەکان سەبارەت بەم باسە هەمووی پرسیارمان ئامادەیە هەمووی بەشێکی پرسیاری ئێوەشن لەگەڵمانا بمێنن پزیشکی پسپۆڕ ئامادەیە بۆی کە وەڵامی ئەم پرسیارانەمان زۆر بە ورد و درشتی باتەوە. وچانێکی زۆر کورت وەرەگرین و گەڕێینەوە خزمەتتان. بەڕێزانم دووبارە بەخێر بێن و سڵاوتان لێبێ درێژە بە بابەت و باسەکەمانەین لەگەڵ پزیشکی پسپۆر دکتۆر زۆر بەخێر بێی خۆشحاڵین زۆر بەخێرهاتی سەرچاوم. دکتۆر گیان یەکسەر بەوە دەست پێ ئەکەم کە ئەم ئازاری پشت و ملەی کە لە بڵین باسی بە دیاریکراوی ئازاری ملەکەین بۆ ئێستا لە ناو خەڵکا ئەوەنە زۆرە هۆکارەکانی بۆ چیە گێڕیتەوە تۆ؟ وازم لە دانیشتێکی پێشوە باسی پشتمان کرد مل. بەڵێ. مل کێشەیەکی زۆر گەورەیە ئێستا و هەم بە هەمان شێوە چونکە بریتیە لە بڕگەکان و لە بەینی هەردوو بڕگەیەکەوە گەر سەیری ئەمە بکەین لە بەینی هەردوو بڕگەیەکەوە دەمارێک یەتە دەرەوە. و ئەم دەمارانەی کە لە بڕگەکان ئەوێتە خوارەوە بۆ دەفەی شانت و بۆ دەست هەتاکو ئەگاتە پەنجەکان. بەڵێ. ئەوەی کە کێشەی ئێستا دروست کردووە بەڕاستی لەو شتە مل نوشتانەوەی زۆرە. بەڵێ. بە بەکارهێنانی ئایپاد، مۆبایڵ. بەڵێ. ئەمانە ئێستا زۆر جار هەتا لە کۆنفرانسە پزیشکیەکانا بە زۆری باس ئەکرێ، چونکە ئەو مل نوشتاندنەوەیە دووسێ شت دروست دەکا یەکەم ئەرک لەسەر سەر زۆرەکە ئەرک لەسەر دەمارەکانی زۆرەکە چونکە کە مل ئەنوشتێتەوە بڕگەکان تۆزێ ئەچێ بۆ دواوە یا پارچەکان ئەچێ بۆ دواوە دەست دەکا بە گوشار و دەست دەکا بە پەستان لەسەر دەمارەکان دەمارەکانی ئەو ئەو عەسەبانەی کە بڵێن یەتە خوارەوە بۆ دەفەی شانت و بۆ دەست لەبەرەوە ئازار زیاکە لەبەرەوە من ئامۆژگاریم بۆ هەموو خۆشەویستان ئەوەیە کە بە زۆری مل نەنوشتێننەوە هەتا کە سەیری مۆبایڵەکەن کە شتی ئەکەن تۆزێ مۆبایڵەکە بەرز کەنەوە. لە ئاستی چاویانەوە. بەڵێ بەڵێ بەرزی کەنەوە هەتا لە کاتی خوێندنەوە هەندێک کەس هەیە کە زۆر نووسی ئەخوێنێتەوە ئەگەر شتێ دانێ وەکو ئاوا بەرامبەری بێ نەک ئەوەی بە دایمی بە هەمیشەی ملی نوشتابێتەوە. باشە دکتۆر هەندێک کات هاوڵاتیەک بە نمونە لە کاتی خەوا کە هەڵدەسێ لە خەو ئەڵێ ئازارێکی زۆر زۆر لە شان و ملما هەیە جا ئەمەش ئەکرێ هەر بەهۆی ئەو کێشانەوە بێ کە پێشووتر بە نموونە خراپ سەیری موبایلی کردبێت، یاخود دەکرێ بەهۆی خەوی خراپ و بەهۆی شێوازی پاڵکەوتنەوە ئەم کێشەیە دروست بێ؟ یەکێ لە هۆکارەکانی ئازاری مل و پشت نوستنە بە شێوەیەکی ناتەندروست. بەڵێ. بەڕاستی یەکەم ئەبێ سەرین پشتی نزم بێ. هی بەرز ئازارت زۆر بپای کە چونکە ئەیخا بە لایەکە یا ئەوەنە بێ کە ئەم بۆشایە بڵێن پڕ کاتەوە. واتە کە سەر بە ڕێکی بمێنێتەوە. هەندێ سەرین هەیە پشتی هەیە کە بڵێن پزیشکیە ئەوە زۆر زۆر باشە. دووهەم هەندێ جار زۆر من ئامۆژگاریەکەم کە لە خۆ بە تایبەتی ئەوانەی کە ئازاری پشتیان هەیە کە پاڵەکەون بەسەر پشتا پاڵکەون و پشتەکە تۆزێ بێن بۆ خوارەوە بۆی بۆی ملیان تۆزێ بچێ بۆ پشتەوە ئەوە وای لێ ئەکا کە ئازار لەسەر دەمارەکان کەمەبێتەوە و بڵێن پەستان لەسەر دەمارەکان کەمەبێتەوە ئازارەکە کەمەبێتەوە و هەندێ وەرزشی زۆر بڵێن جوڵە مەشقی زۆر ئاسان هەیە بۆ مل بکرێت کە ئەمە زۆر ئاسانە لێرە یەک ئامۆژگاریم هەیە ئەگەر بجێم بوری تکایە ئەوە با تێبینی ئەوە بکەین ئەو ئەو مەشقانەی کە بۆ عیلاجی ئەکرێ بۆ چارەسەر ئەکرێ جیایە لەوەی کە بۆ وەرزش دەکرێ ئەبێ ئەم جوڵانانە زۆر لەسەر خۆ بێت هێواش بێت و کەی کاتی ئەگەیتە کۆتایی جوڵەکە تۆزێ بیهێڵیتەوە بۆ نمونە دێ ئەم ئەمە بکەی ها ئاوا بیهێڵەڕۆ تۆزێ بیهێنە سەرەوە بۆ ئەو لایەکەی لە کۆتایەکای تۆزێ بیوەستێنە هەروەها بۆ پشتەوە و من ئامۆژگاری خەڵک بەڕێزانەکەم کە دائیمەن زۆر مل بەرد بۆ داوە لەسەر خۆ بە هێواشی نەک بە پەلەپەل ئەگەر هەر هەر جوڵەیەکت کرد بە پەلەپەل ئەگەر ئازار هەبوێ ئازارەکەت نەک باشیەکە خراپتریەکە. بەڵێ دکتۆر زۆرم پێ خۆشە زیاتر لەسەر بابەتی وەرزش قسەکەین بەڵام پێشەوە باست لە سەرین کرد ئەوەی کە زۆر گرنگە بۆ من خەڵک چۆن سەرینی طبی سەرینی پزیشکی جیاکاتەوە لە سەرینی ئاسایی خۆی هەیە تایبەتمەندیەکەی لە چیە؟ بازاڕا هەیە بەڵام یەکەم من لە پێشەوە وتم پێش پزیشکی وتم نزم بێ بەرز نەبێ. نزم چۆن چۆنی نزم بێ یانی؟ زۆر یانی تۆزێ بەرز بێت یانی ئەوەنە بەرز نەبێت کە ملی بخا بەلایەکە بەڵێ بینوشتێنێتەوە بەڵێ. بیچەمێنێتەوە. باشە دکتۆر هەر لەسەر خەو و لەسەر سەرین شێوازی خەوی باش و خراپمان هەیە مەسەلەن ئەوەی لەسەر لا بخەوێ یان لەسەر پشت بخەوێ؟ ئەڕەوەڵا هەیە ئەوەی کە لەسەر ئەوە کە خۆی کوڕەکات هەڵەسێ هەموو گیانی تێک شکاوە پشتی ئێشێ قاچی ئێشێ ئەوە زۆر زۆر خراپە. بە شێوەیەکی گشتی ئەوەی کە لەسەر دەم ئەخەوێ ئەوە چۆنە؟ ئەوە خراپە ئەوەی کە زۆر ملی من ئەسوڕێنێ؟ بە باشی نازانم. بەڵێ. من بە باشی نازانم چونکە ئێمە حەزەکەین مل بە تۆزێ بە پشتا بکەوێ. بە پشتا بکەوێ باشترە. نەک بە پێشا بێتە خۆ بە پێشا بە پێشا ئازار پەیاکا ئازار پەیاکا. بەڵێ. یانی خۆیان فێرەکەن. یەک شت هەیە لێرە حەزەکەم ئەمە پەیوەندی زۆر بە ملەوە نیە بۆ ئەو کەسانەی کە ئازاری ئەژنۆیان هەیە کە ئەخەون بەسەر لە پشتێک شتێکی وا بخەنە بەینی ئەو دوو ئەژنۆیەوە جیای کەنەوە. ئەویش تێبینیکی گرنگە. چونکە گەر ئازاری پشتە بێ کە قاچت کە بڵێن کە لاقەکانت ئاوا کەوتە سەر یەک کێشان لەسەر پشتە زیاد کە ئازارەکە زیاد. دکتۆر سەبارەت بە جۆری سەرین ئەو مادەی کە سەرینەکەی لێ دروست دەکرێ هەندێک جار سەرین هەیە زۆر زۆر ڕەقە و سەرین هەیە زۆر زۆر نەرمە و بە نموونە جاران سەرین هەبووە پەڕی تیا بووە ناوەکەی ئایا ئەمە کاریگەری ئەکاتە سەر ئازاری وەڵا بێ سەرینی بێ مامناوەند بێت چونکە ئەگەر من وتم ئەوەنەش نەبێت کە زۆر زۆر بکەوێتە خوارەوە ئەوەنە کە ڕەق بێت مل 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 چەو دەکات مل خراپ ڕایگرێ شێ بێت کە ئەو کەسە ئیسراحەتی پێکا خۆ ئەو کەسە هەموومان بڵێن بە ئەزموونی خۆمان ئەزانین کامیان باشە بەڵام ئەوەیە کە زۆر بەرز نەبێت ملت نەشکێ نەکەو بەلایەکا و مەیلەو ڕاست بێ. بەڵێ دکتۆر گیان باسی دوو شتت کرد باسی ئەوەت کرد وتت ئەو وەرزشانەی کە بۆ کەسی نەخۆش یانی ئەوەی کە گیروگرفتی جومگەکانی ملی هەبێت جیاوازە لەگەڵ ئەو کەسانی کە کێشەی نییە تۆزێ زیاتر ڕوونکردنەوەمان لەسەر ئەمە بۆ بە فەرقی چییە ئەم دوانە؟ ئەوەیە ئەمە ئێمە دوو شۆڕ مەشقمان هەیە هی چارەسەر هی وەرزشی ئاسایی جیاوازن خۆ ئێمە وەرزشی ئاسایی ناکەین ئەو کەسەی وەرزشی ئاسایی ئەکات ئەچێتە جیم. بەڵێ. تر ئەوە وەزعێکی کەیە بەڵام ئێمە کە چارەسەری نەخۆش دەکەین بۆ بۆ ئەو کەسێک کە بۆ ئازار هاتووە بێ ئەو ئەو وەرزشانەی ئەو بڵێن ئەو مەشقانەی بە شێوەی فێرکەن کە لەگەڵ ئەوە بگونجێ وتم نابێت پەل پەل بێت و لە کۆتایی جوڵەکە تۆزێ بیوەستێنێت. بەڵێ. ئەمە بنەماکەیە. بەڵێ. ئینجا چەند دیارە بۆ هەر جێگەیەک وەرزش و جوڵەی خۆی جیایە. بەڵێ مەشق و جوڵەی خۆی جیایە با نەڵێین وەرزش چونکە وەرزش شتێکی کەیە مەشق و جوڵەی خۆی جیایە بۆ شان جیایە بۆ ئەژنۆ جیایە بۆ پشت جیایە بۆ مل هەمووی فەرق جیاوازی هەیە ئەگەر نزیکیش بن لە یەکەوە بەڵام هەر جیاوازیەک هەیە لە بەینیان. زۆر باشە دکتۆر پێم خۆشە بە پشت بەستن بەم بڕبڕانە تۆزێک ئەوەم بۆ ڕوون کەیتەوە بە نمونە من کە ئێستا ئاوا سەرم نوشتانەتەوە بۆ ئەم ئایپادە چۆن کاریگەری لەسەر جومگەکانی منم ئەکا ئەگەر هاوکارمان بی؟ نەنوشێنیتەوە سەیرکە ئەمە ئەمە ئەنوشێتەوە بۆ پێشەوە. ئەگەر ئەگەر تێبینی فەرمووی سەیری ئەمە ئەمە ڕەگەکەی کەیەتە خوارەوە. ئەوە ڕەگی دەمارەکەیە. بەڵێ ئەمە ڕەگی دەمارەکەی کەیەتە خوارەوە بۆ قاچی یا بۆ پشت بۆ ملێ یا بۆ لە ملەوە یەت بۆ پەلی سەروو. با بڵێین ئەوە بە نموونە لە ملەوە یە بۆ پەلەکان. نوشێنیتەوە بڕگەکە بڕگەکە بەرەو دواوە ئەچێت ئەگەر بە تایبەتی ئەگەر سقانی زیایی دروست کردبێ ئەگەر ئەو کەسانی کە سەوەفانیان هەیە دەست ئەکا بە گوشینی دەمارەکە. دیارە کە دەمارەکە گوشرا ئازارەکە زیاکە. کەواتە دکتۆر ئەگەر هاوکارمان بی. فێرکەی ئەمە ئەمە ئەوە ئەمە نمونەیەکە لەسەر فشار یاخود پەستان لەسەر دەمارەکە. بەڵێ. کە سەیرێکی ئا من ئەمەیان بەکارێنم بۆی پیشانی بینەرانیشی بەم ئەوەی کە تۆ لەگەڵما بە هاوکار ئەوەی کە تۆ ڕوونت کردەوە ئەم دەمارەی کە لە بەینی بڕبڕەکانە ئەگەر بێت ئەم بڕبڕەی نوشتانەوەی زۆری تێ بکەوێ ئەبێتە هۆکاری ئەوەی زەخت بچێتە سەر ئەم دەمارانە. بەڵێ خۆی ئەو ئەوە کێشەکە دروست دەکا. بەڵێ. ئەوەیە کە گوشانی ئەو دەمارە بڵێن پەستان لەسەر دەمارەکە ئازارەکە دروست دەکات. ئەمەیە کە ئازارەکە دروست دەکات. بەڵێ ئەو ئازارەیە کە ئەگەر تۆ لەسەر ئەمە گوشرا ئازارەکە دێتە خوارەوە بۆ پەلی خواروو چونکە ئەو ئەو عەسەبە دەست پێ ئەکات لە پشتەوە تا گواتەوە نوکی پەنجەکانت. بەڵێ. جا ئەو ڕێگەیە ئەو ڕاڕەوە هەمووی یەشێت لە پشتەوە دەست پێ کا یا بۆ سمت یا بۆ ڕان بخوا زۆر جار زۆر جار دەست پێکا لە خوار پوزەوە ئەوە زیاترە و سڕی پەنجەکان یەکێک تێبینیەک لێرە زۆر گرنگە هەندێک جار نەخۆشەکە بە هیچ جۆرێ هەست بە ئازار ناکات لە پشتیا. بە هیچ ئازارێ. هیچ ئازار یا ئازارێکی وای نییە کە سەرنج ڕاکێش بێت بەس ئازارەکە لە لە پەلی خوارویەتی. بەڵێ. زۆر جار لە ژێر ئەژنۆوەیە کە بەس کە فەحسێکەین ئەبینی کە ئەمە بڵێین ئەمە خزانی دەمارە پیسە ئینزیلاقە و هەروەها لە ملە هەمان شت لە ملا ڕوئات. بەڵێ کەواتە دکتۆر ئەم قسەیە زۆر گرنگە بەشێکی خەڵک گرفتی ئازاری قاچەکانیان هەیە ڕەنگە ئەمە پەیوەندی هەبێ بە پشتیانەوە بێ لەمە تێبگەن. زۆر جار وایە نەک یانی نەک ئەوە زۆر بەربڵاوە. باوە. باشە دکتۆر ئەگەر کاتێک وەک خۆت باست کرد فشارێکی وا زۆر بکەوێتە سەر دەمارەکان و خۆت دەزانی کە دەمار فشاری بکەوێتە سەر ئەگەری هەیە کە ڕاگەیاندنەکان لە مێشکەوە نەگوازرێتەوە ئایا ئەمە لە ماوەی درێژا کاریگەری و زیانی لاوەکی تر ئەخاتە سەر جەستە؟ ئەوە پرسیارێکی زۆر گرنگە چۆن خۆی تۆ چیت هەیە بڵێن مل یا پشت هەموو ماسولکە لە ژێر کۆنتڕۆڵی دەماری عەسەبایە. و جومگە لەژێر کۆنتڕۆڵی ماسولکەکانایە کەواتە لە ئەخیرا جوڵە نامێنێ. ئەگەر دەمارەکە زەرەری تەواوی هێنا، زیانی تەواوی هێنا، ئەو ناوچەیەی کە بەو دەمارە بۆی ئەچێت و ئیشی بۆ ئەکات بە جوڵە و بە سڕبوون تێکئەچێت. یانی بۆ نموونە ئەگەر یەکێ لەم دەمارانە بە تەواوەتی گوشرا و گەیشتە ئەوەی کە زەرەر بێنێ، زیانی تەواوی هێنا، وەکو بڵێین نیوەپچڕاو بێت، تووشی چێ بی؟ تووشی ئەوە بی کە ناتوانی قاچی بەرز کەیتەوە پێت یانی کاڵێم قاچ پێت لە ڕۆ ئاوا پێ کەوێتە خوارەوە و ئەمە ئەمە ڕوئات زۆر جار ڕوئات دەبەرەوە بێ ئەگەر ئەو شانە ڕوویە ئەبێ ئەو نەخۆشە زوو ببینرێت. کەواتە دکتۆر چ نیشانەیەک هەیە بە نموونە نیشانەیەک ئێوە بە چارەخوازێکی بڵێن کە ئەو نیشانەی تیابێ پێویستە ڕاستەوخۆ سەردانی پزیشک بکات؟ یەکەم نیشانەی نەخۆشی لەوێ ئازارە. ئازارەکە لە کوێوە دەست پێکاو بۆ کوێوە چێ؟ باشە. و چۆن دەستی پێ کردووە؟ ئایا ئەگەر پشت بێ شتی قورسی هەڵگرتووە، خۆی عەزێت داوە، شتێکی وای کردووە؟ دووهەم سڕبوونە، سڕ، سڕی. سێهەم بێ هێزییە، بێ هێزی ئەو، ئەو ناوچەیەی کە ئەو عەسەبەی بۆ ئەچێت. بەڵێ. ئەمانە نیشانەکان. خۆ خوا نەخواستە ئەگەر گەیشتە بێ هێزی، زۆر قورسە چارەسەری. چونکە لە ئاخرا حەتا ئەگەر بڵێن بە نەشتەرگەریش، فشارەکە لابەی پەستانەکە لابەی لەوانەیە هێز لە ساسە نەگەڕێتەوە. دکتۆر پێم خۆشە باس لە پیشە جیاوازەکان کەین ئەگەر بکرێ با دەست بخەینە سەر هەنێ لەو پیشانەی کە تۆ وەکو پزیشکێکی پسپۆر کە چەند ساڵ ئەزموون هەیە ئەو پیشانە چین کە خەڵک یەتە لات ئەڵێ مەسەلەن من فڵانە کارم فڵانە ئیشەکەم بۆتە هۆکاری ئەوەی کە گیروگرفتی جومگەکانی مل و بڕبڕەکانی ئەگەر باسی پشت بکەین بە پلەیەکم لە گەنجانە ڕوات. لە گەنجانە. لە گەنجان زۆر ڕوو زۆرتر. بەڵێ. ناڵێی لەوانی کار ڕوو ناات زۆرتر لە پیاویشا ئەبێ. بەڵێ. لە ژنیشا ئەبێ. ئیشی ئیشی گران نوشتانەوەی زۆر شتی قورس هەڵگرتن هەمووی خوا عەزێت دان بەڵێ یانی هی وایە شتی زۆر قورس هەڵەگرێ. بەڵێ. کە ئەو کە کە بڵێن زۆر ئەرک ئەکەوێتە سەر پشتی دەمارەکە ئەخزێ ئەو دەمارەی کە پیشانمان ئەخزێت کە خزا. دەمار عەسەبەکە ئەگوشێت و لەوانەیە ئەوە دروستی کات. تەبعەن هەموو گوشانێک ناگاتە ئەو حەدە، چون ئەو گوشانەش پلەی خۆی هەیە، هەندێک جار تۆزێک ئەڕوات، هەندێک جار هەندێک جار ئەمە لە بەینی هەردوو فەقەرەیەکە، دوو بڕگەیەکە ئەم مادەیەمان هەیە، ئەمە پێشەکەی fiber ێکی بەقوەتە، لە ناوە مادەیەکی بڵێین نیوە شلەیە. نیمچە لینجە بڵێین. نیوە شلەیە، نیوە شلەیە کە ئەم دەمارەی ئەمەی تەقی. ئەمە تەقی ئینجا شلەکە یەتە ژوور دەرەوە. بەڵێ. ئەو شلەیە قابیلی ئەوە ئەوەیە کە دەمارەکە ئەگوشێت زیاتر تێ ئەمە خۆشی ئەیگوشێت. هەندێ جاریش بڵێن سووان ئەبێ لە جومگە لە بڕگەکانا بەڵێ. ئێسقانی زیایی بچووک لەم لەم ناوچانەوە دروست دەبێت ئەوە ئەبێتە هۆی پەستان زەخت لەسەر دەمارەکان ئازارەکەن. بەڵێ. ئەمانە هەمووی ئەیکەن. هەندێ جار شکان. نەخۆشە ئەکەوێ و ئەشکێت و دەمارەکان ئەگوشرێ خۆ ئەمە لێرە حەزەکەم ئەوە بڵێم ئەگەر ئەگەر پەستانەکە ڕاستەوخۆ بەرەو بڵێن نخاعی شەوەکی هات یا کۆدای کوا ناهات ئەوە زەرەرەکە گەورەترە. خراپترە بێت. باش. ئەو کاتە نەخۆشەکە لەوانەیە کۆنترۆڵی حەتا میز و پیسای ئەوانە لە دەست با و قاچی سڕ بێت و زۆر زەحمەتە ئەبێ ئەوە ئەگەر وابێ ئەبێ زۆر بە پەلە عیلاج چارەسەر بکرێ و نەشتەرگەری بۆ بکرێ. بەڵێ باشە دکتۆر هەندێک لەو چارەخوازانەی کە توشی ئازاری شان و مل ئەبن لەزگەی ئازار بەکارێنن ئەو لەزگانەی کە لە دەرمانخانەکان ئافرۆشرێ ئایا بەکارهێنانی ئەم لەزگانە ڕێگەیەکی باشە بۆ چارەسەرکردنی ئازارەکە؟ جا بێ بزانی ئەو دەرزیە چیە و ئایا ئەو کەسەی کە پێی وتوە بیکڕە بچۆ بچۆ بەکاری بێنە ئایا ئەو کەسە بڵێن کەسێکی پیشەیی پیشەگەر بووە باشە. یا هەر خۆسەر خۆی چووە بەکاری هێناوە ئەبێ یەکەم جار نەخۆشەکە ببینرێ بزانی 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 پلەی پەستانەکە کێشەکە لە کوایە ئینجا بە گوێرەی چارەسەری بکەی بڵێ ئەبێ دەستنیشانی نەخۆشەکە بکەیت کێشەکە بکەی ئینجا چارەسەری بکەی ئەوە چیە لە خۆیەوە دەرمان بەکارهێنێ یانی ئەمە وەڵاهی زۆر قورسە ئەوە بۆ نەخۆش قورسە هەندێک جار ئەگاتە ئەو حەدی هەندێک شتی کە حەزەکەم لێرە باسی ئەو بکەم هەندێک ئەوانم پیاوان ئەوانە جەڕاحی کوردی هەڵە یعنی نەخۆش پاڵەقات و بە هەموو ئەرکێ چێتە سەر پشتی یعنی ئەمە لە کوێ هەیە ئەو خۆی ئەوە دروست دەکا من نەخۆشم دیوە بەهۆی ئەوە پشتی زۆر زەرەری هێناوە. بەڵێ. و دەمارەکان زەرەری هێناوە. دکتۆر یەکێکی تر لەو بابەتانەش پێم خۆش بوو جەختی لێ بکەین و بابەتی گەرمی و ساردی. ئەم چۆن کاریگەری هەیە لەسەر بڕبڕەکان و جومگەکان؟ گەرمی و ساردی هیچ وەکو چی یانی هۆکار بن؟ وەکو ئەوەی کە هۆکار بن و خراپتریشی بکەن. هیچ هۆکار نین نە گەرمی نە ساردی هۆکاری هیچ نەخۆشیە نین بەڵام بەڵێ. لە کاتی خۆیا لە کاتی پێویستە ساردی ساردی یانی ساردی بخەیتە سەر جێگەکە یاخود گەرمی بخەیتە سەر جێگە هەردووکیان لانەی ئازار کەم بکەنەوە بەڵام ئەو هۆکو هۆکاری نەخۆشیەکە بنە بەڵکێش ئەگەر ئەو کەسەی کە بە شێوەیەکی کتوپڕ لە جێگەیەکی گەرمەوە بچێ بۆ جێیەکی سارد هەوایەکی ساردی بەرکەوێ ئەبێتە هۆی گرژی ماسولکەکان و ئازاری بۆ پەیا بکا بە تایبەتی ئەگەر ئەو کەسە کێشەی ئازاری بووبێ لەوە پێش. زۆر هەر باشە. ئەوە نەکا. زۆر باشە دکتۆر ئەگەر بێینە سەر پشکنینەکان و چارەسەرەکان کاتێک چارەخوازێک یەت بۆ لای ئێوە بەهۆی ئازاری مل یا بۆی ئازاری شان و پشتەوە بناڵێنێت چ پشکنینێکی بۆ ئەکەن و چۆن بڕیاری ئەن کە چ چارەسەرێکی بۆ ئەنجام بەن؟ شتێک هەیە ئەبێ هەر لە بڵێن لە کاری پزیشکیە یەکەم شت ئەبێ بگەیتە نەخۆشەکەی دەستنیشان بکەیت باشە و یەکەم شت بڵێن پشکنینی خۆمانە عنی فەحسی خۆمانی سەریریە ئەوە لە هەموو پشکنینێکی وەکو بڵێ ئەشعە و MRI شتێکە گرنگترە چونکە ئەوە وات لێکا تۆ داوای چی بکەیت یانی ئەوە نیە تۆ هەموو نەخۆشە هات تۆ هەرچی پشکنینە و هەرچی ڕێگای بۆ بگرین جا خۆ ئەبێ هەموو پارەی لەوا سەرف کا زۆر جار نەخۆش نایە نەخۆش هیچەکەی نایە تەنها فەحسی نەخۆش دکتۆرەکە خۆی یەوێت ئەگەر وابێ دوای ئەوە ئەگەر ئەوە ئازاری ملی هەبێت هەند ئەتوانی ئەشعەیەکی ئەعتیادی بۆ بگری کە زۆر ناکەوێت لەسەری و پێت دەڵێ و پێت ئەڵێ کە ئەو گۆڕانکاریە سەرەکیەکان چیە؟ دیارە ئەگەر شتەکە زۆر بێ ئەو کاتە چی بۆ هەندێ پشکنینی زیاتر وەت هەندێ جار مەسەل کە کێشە کە پەستان لەسەر دەمارەکان زۆرە زەخت لەسەر ئەبێ ئەبێ بچین بۆ هێڵکاری دەمارەکان مەجبورین بڵێین چ دەمارێکە چۆنە مەسەل حاڵەتێکمان هەیە حەزەکەم لێرە زۆر بەربڵاوە ئەوانەی بەربڵاو باس دەکەم کێشەکە لەسەرەوە نییە کێشەکە لە خوارەوەی لە لە مەچەکایە بەڵێ. پەنجەکان سڕ بێ. بەڵێ. دەمارەکە لە مەچەکا کوژراوە. گرفتەکە لەوێیە. بەڵێ. تەبعەن زۆر جار ئەم دوانە هەردووکیان بەیەکەوە ڕۆن. یان کە بڵێن گوشانەکە، پەستانەکە لە لە سەریشەوە هەیە و لێرەشا هەیە. زۆر جار بەیەکەوە ڕۆن. لەبەرئەوە بێ بزانی کامیان زۆرترن ئەوان چارەسەر کەی. ئەمان حەزەکەم نازانم بە کوردی یا بە هین چی پێڵێن بەڕاستی بەداخەوە پێم carpal tunnel syndrome کە ئەمە بڵێن پەستانە یاخود زەختە لەسەر دەماری ناوەڕاست ئەوەی کە بۆ پەنجە گەورە ئەم پەنجەیە ئەم پەنجەیە لەگەڵ نیوەی ئەم پەنجەیە ئەمانە سڕە بن و ئازاریان نەبێت و ئەگەر وازی لێ بێنی وردە وردە ماسولکەکانە پوکێتەوە دەستی بێهێز دەبێت. توانای بەکارهێنانی ئەم پەنجانەی کەم ئەبێت. بەکار یانی بەهێز ئەبێت کە بەهێز بووی تر دەست ناتوانێت بەکاری بکات ئەمە زۆر هۆکاری خۆی هەیە چەند هۆکارێک هەیە ئەیکەن. یەکێ لەوانە قەڵەویە، یەکێ لەوانە کاتی بڵێن دووگیانیە، یەکێ لەوانە تەمەڵی غودەی دەڕەقیە، غودەی یەکێ هەندێ جاریش بە هیچ جۆرێ سەبەبەکەی نازانی چیە. بەڵێ. ئینجا بەس ئەبێ بەس یانی بە دەستنیشانکردنی قورس نیە. دکتۆر زۆر خۆشحاڵ بووین ئەمڕۆ لەگەڵمانە پرۆفیسۆر دکتۆر ڕەئوف ڕەحیم کە پسپۆڕی جومگەکانی پشت و مل زۆر خۆشحاڵ بووم ئەم بابەتە قسەیەکی زۆر هەڵەگرێ بەڵام بەداخۆ کاتەکەمان بەرەو کۆتایی ئەڕوا. حەزتان لێ کرد لە خزمەتتانام لە خزمەت بینەرانی بەڕێزام چونکە بەڕاستی نەخۆشەکان زۆر بەربڵاو بوون زۆر زۆر بڵاو بۆتەوە لەبەرئەوە چارەسەری ئەبێ کۆمەڵگا وشیار کەیتەوە لەبارەیەوە. بێگومان. ئەمە ئەمە کە ئەوێ کە شتێکی زۆر باشە. دەست خۆش بێت زۆر سپاس بۆ تۆ تەمەن درێژ بی ئیشەڵا دکتۆر خۆشحاڵ بووین. زۆر سپاستان دەکەم ئێوەش سەرکەوتوو بن ئیشەڵا. سپاس بۆ تۆش. بەم شێوەیە ئازیزان دێینە کۆتایی بڕگە و بابەتی ئەمڕۆمان. هیوادارم بڕگەکانی پشت و ملی هەموو لایە سەلامەت بێ و کەس گیروگرفتی ئازاری جومگەکانی نەبێ. هەتا بڕگە و بابەتێکی تر بە خواتان ئەسپێرین. هەر تەندروست باش بن و خواتان لەگەڵ بێت. سپاس بۆ دکتۆر کە لەگەڵمانا بوو، سپاس بۆ ئێوەش کە تا کۆتایی لەگەڵمان مانەوە. هیوادارم هەر باش و تەندروست بن. تا بەرنامەیەکی تر خواتان لەگەڵ.